چیای باشیک لە ماوەی 2 ساڵی ڕابردوو چەندین چیرۆکی تراژیدیای لێ تۆمار کرا. لە دوای هاتنی چەکدارانی داعش بۆ سنووری پارێزگای نەینەوا، یەکێتی نیشتیمانی کوردستان و پێشمەرگەکانی بۆ پاراستنی خاکی پیرۆزی کوردستان چەکی شەڕەفیان هەڵگرت. لە ڕۆژی 5/9 2014 لە درێژەی ئۆپراسیۆنی ئازادکردنی ناوچەکانی مووسڵ، شەهید ئەشقی و هاوڕێیەکانی لە دوای ڕووبەڕووبوونێکی توند لەگەڵ چەکدارانی داعش گەیشتە کاروانی نەمران. ئەمڕۆ لە پێشوازی سێ قارەمانی گەلەکەمان، سێ تێکۆشەری هەرگیز لەبیر نەکراوی گەلەکەمان و لەگەر هەڤاڵانیان کە پێشتر شەهید ئەشقی عەبدوڵا، شەهید نیڤار موحسین، شەهید جەمیل محەمەد ساڵح کە لە دەستپێکی بەرخۆدانی هێزی پێشمەرگەی کوردستان وەکو خۆبەخش، وەکو کادری دڵسۆزی ئەم گەلە و ئەم خاکە سەرەتا بوو کە لەگەل لیوای 112 بەرخۆدانێکی گەورەیان کرد لە شاخی باشیقە. ئەو کاتانە بوو کە هێشتا فڕۆکەکانی هاوپەیمانان بە شێوەیەکی چڕ و پڕ یان بە بەرنامە یان لە سەرەتایەک بوو کە چەتەکانی داعش دوو سوپای گەورەی دوو وڵاتی عێراق و سووریان شکاندبوو، لە پێشڕەویدا بوون و ئێمەمانان وەکو هەڤاڵانی هەم کادیرەکانی ڕێکخستن مەڵبەندی دهۆک، مەڵبەندەکانی تێر، کادیرەکانی یەکێتی نیشتمانی کوردستان کە لە سوری هەمویانەوە هەڤاڵی تێکۆشەر خۆشەویستمان هەڤاڵ ئەشقی لەگەر ئەو پێشمەگە قارەمانانە کە لەوێ لە بەرخۆدانێکی گەورە لە هێرشێکی چەتەکانی داعش کە لەوێدا شەهید بوون، بەهۆی ئەوەی کە هێرشێکی توندووە بوو لە محوەری لیوای 112 هێزەکانی 70 تەرمەکانێک کەوتە بەر دەستی چەتەکانی داعش. دوای ئەم پرۆسەی ئازادکردنی باشیقە و دەوروبەری تا گەڕاندیتمانەوە تەرمەکانیان ئەمڕۆ دەبێن بۆ توبل عەدلی. دوای لێکردنەوەی ئێسکورکەکان دواتر لە مەراسیمێکی شایستە بە خاچیان دەسپێرین. فەرماندەکانی پێشمەرگەکانی کە بەشداری ئەو سەرکەوتن و مەزنەیان کرد کە بە دڵێکی پڕخەم و باس لە قارەمانێتی شەهیدبوونی ئەشقی و هاوڕێکانی دەکەن. سێ قارەمانی گەلەکەمان، سێ ڕۆڵەی گەلەکەمان کە شەهید ئەشقی عەبدوڵا سوورچی لێپرسراوی هەیئەی ڕێکخستنی یەکێتی نیشتمانی کوردستان لە ئاکرێ، و هەروەها شەهید جەمیل محەمەد ساڵح سوورچی و شەهید نێوار کە پێشمەرگەی لیوای 112 بوو شەهید بوون و بەداخەوە تەرمەکانیان کەوتە دەست چەتەکانی داعش. ئەمڕۆ لە دوای ئەو ئۆپراسیۆنی ڕزگارکردنی ناوچە کوردستانیەکانی دەوروبەری مووسڵ، دیارە چەتەکانی داعش هەرەسیان هێناوە لەو ناوچانە و شکاون و ئێمەش توانیمان ڕوفاتی ئەو شەهیدە نەمرانە بگەڕێنینەوە و ئەوڕۆ بەرەو توبل عەدلی بڕێکەین، لە دوایدا لە مەراسیمێک بەرەو ئەرامگەی هەمیشەیی بەڕێیان بکەین و پەیمان دەدەین بە هەموو گەلەکەمان، بە هەموو خەڵکی کوردستان کە ئێمە تا دواتنۆکی خوێنمان ئەوە پیشەی پێشمەرگەیە، ئەوە سیفاتی پێشمەرگەیە. ئێمە دەبی بەرگری لە خاک و گەل و نیشتیمانەکەمان بکەین و بەڵێنیش بە دوژمنانی کورد دەدەین لە یەک تنۆ خوێنی شەهیدەکانمان خۆش نابین. کوڕەکەی شەهید ئەشقی کە ئێستا جێگەی باوکی گرتووە و بەرگری لە خاکی کوردستان دەکات، شانازی بە شەهیدبوونی باوک و هاوڕێکانی دەکات. جەنازەی هەرسێ شەهیدمان، شەهید ئەشقی و شەهید جەمیل و شەهید نیوار بهێنینەوە کە لە بەرواری نۆی 5/9/2014 لە شەڕێکی دەستەویەخە لەگەڵ تیرۆرستانی داعش شەهید بوون و جەنازەکانیان بەجێما. خۆشبەختانە هێزی پێشمەرگە وەکو لیوای 112 توانیمان ئەو شوێنانە بگرینەوە کە تیا شەهید بوون، جەنازەکانیان بگەڕێنینەوە. و ئێمە وەکو کەس و کاری شەهید زۆر سپاسی کاک هەرێم کەمال ئاغا دەکەین کە زۆر هاوکارمان بوو و زۆر سپاسی فەرماندە کاک سەید جەواد وەکو فەرماندەی لیوا زۆر هاوکارمان بوو لە هێنانەوەی ئەم جەنازانە و سپاسی هەموو خمس بوو کەس و کار و ئەو برادەرانەمان دەکەین کە لێرە لەگەڵمانا بوون، یارمەتی دەربوون بۆ هێنانەوەی جەنازەکان. زۆر سپاس. لە ماوەی 2 ساڵی ڕابردوو یەکێتی چەندین سەرکردە و پێشمەرگەی قارەمانی شەهید بوو. لە ڕۆژی 5/9/2014 ئەشقی سوورچی و هاوڕێکانی شەهید بوون و تەرمەکەیان کەوتە دەستی چەکدارانی داعش. لە دوای کۆنتڕۆڵکردنەوەی باشیک تەرمەکەیان هێنرایە بۆ خاکی هەرێمی کوردستان. لەسەر یەکیان کاگارە. محەممەد جەلیل، کەناڵی بادینان سات، نەحیەی باشیک.